زیرەکی دەستکرد پانتاییەکی گەورەی لە جیهاندا بۆ خۆی دابین کردووە، بە جۆرێک کە لە زۆرێک لە سێکتەرە گرنگەکانی و کایەکانی کۆمەڵگادا ڕۆڵی هەیە و یەکێکیش لەو کەرتانەی کە ئێستادا زیرەکی دەستکرد زۆر پێ تێیدا بەکاردێت و باس لە ڕەهەندە جیاوازەکانی دەکرێت لەو لایەنە باش و خراپانەی کە هەیەتی و کاریگەریەکانی ئەویش لە پرۆسەی پەروەردە و فێرکردندایە لە کوردستانیش. بێگومان ئێمەش بەرەبەر لەگەڵ ئەو پێشکەوتنانەدا دەڕۆین و دەمانەوێت AI بەکاربێنین و زیرەکی دەستکرد ئێستا لە زۆرێک لە زانکۆ و ناوەندەکانی خوێندن و قوتابخانەکاندا بەکاردێ. بەڵام پرسیارەکە لێرەدایە، لایەنە باشەکانی کامانەن، لایەنە نەرێنیەکانی کامانەن؟ ئایا ئێمە دەتوانین یان توانیومانە سوودی لێ ببینین بە لایەنە ئیجابیەکاندا بۆی کە زیاتر هاوکار بێ لە پەرەپێدانی تواناکانی پەروەردە و فێرکردندا لە کوردستان؟ زیاتر گەنگەشەی ئەم بابەتە دەکەین و پرسیار و ئاڵوگۆڕ دەکەین لەگەڵ بەڕێز هیوا زێڕا، نووسەر و پەروەردەکار کە لە ڕانیەوە لەگەڵمانە. سڵاوی خوات لێبێت کاک هیوا، هیوا دارم کە باش بن. یەکەم پرسیارم دەربارەی زیرەکی دەستکردە، بزانین لە پەروەردەدا زیرەکی دەستکرد چ ڕۆڵێکی هەیە؟ سڵاوی خوا لە بەڕێزتان و بەیانیتان باش. سەرەتا سوپاس بۆ میوانداریتان. شادم کە ئەمڕۆ باس لە بابەتێک و لە تەوەرێکی زۆر گرنگ دەکەین کە کاریگەریی گەورە و بێشوماری هەیە لە سەرجەم سێکتەرەکانی کار بەگشتی و پەروەردە بە تایبەت، ئەویش بریتییە لە زیرەکی دەستکرد. بەلامەوە گرنگە کە ئەمڕۆ باس لە کۆمەڵێک بابەت و کۆمەڵێک تەوەرەی زۆر گرنگ بکەین، ئەویش بریتین لە کاریگەرییەکانی زیرەکی دەستکرد، سوودەکانی زیرەکی دەستکرد و هاوکات باس لەوە بکەین کە ئایا زیرەکی دەستکرد دەتوانێت شوێنی مامۆستایان بگرێتەوە یان واتە چۆن دەتوانین بە گونجاندنێک دروست بکەین لە بەینی پەروەردە و لە هەمان کاتدا زیرەکی دەستکرد. خۆی کاتێک ئێمە باس لە زیرەکی دەستکرد دەکەین لە term ەکەی بۆمان دەردەکەوێت کە لە term ە ئینگلیزیەکەوە پێی دەوترێت AI، واتە کورتکراوەی Artificial Intelligence، واتە زیرەکی دەستکرد یاخود ژیری دەستکرد، واتە ئەوەی کە لە کوردیدا بۆی کراوە تەرجومەیەکی حەرفیە. ئێمە لە خودی ناوەکەوە بۆمان دەردەکەوێت کە زیرەکی دەستکرد زیرەکییەکە دروست کراوە، واتە لەلایەن مرۆڤەوە دروست کراوە و پەری پێدراوە. ئەوەی کە زیرەکی دەستکرد جیاواز دەکاتەوە لە تەواوی بابەتە تەکنەلۆژییەکانی دیکە و لە کۆمپیوتەر بە تایبەت، ئەوەیە کە توانای بڕیاردان و توانای لێکدانەوە و توانای تێگەیشتن و توانای بیرکردنەوەی هەیە. زۆر باشە، ئایا کاریگەرییەکانی ئەم زیرەکی دەستکردە لەسەر ناوەندەکانی خوێندن چۆنە؟ ئایا کاریگەری باشی دەبێت یاخود کاریگەری خراپ؟ کاتێک کە باس لە کاریگەریەکانی زیرەکی دەستکرد دەکەین لەسەر پەروەردە بەگشتی، لەگەڵ هاتنی هەر پرۆسەیەکدا، لەگەڵ هاتنی هەر تەکنۆلۆژیایەدا، بەدڵنیایەوە کۆمەڵێک خاڵی ئەرێنی و خاڵی نەرێنی هەیە. بەڵام لە ئێستادا ئەوەی کە لە ئەمڕۆدا هەیە، زیرەکی دەستکرد کۆمەڵێک لایەنی ئەرێنی زۆر باشی هەیە و کاریگەری زۆر باشی بەجێهێشتووە. کاتێک ئێمە باس لە کاریگەریەکان دەکەین، باس لە دوو کارەکتەری زۆر سەرەکی دەکەین، یەکێکیان بریتییە لە مامۆستا، یەکێکیان بریتییە لە خوێندکار. زیرەکی دەستکرد کاریگەری زۆر ئەرێنی هەیە لە کۆمەڵێک ڕوانگەوە، یەکەمیان لە ڕوانگەی فێربوونی کەسییەوە. لە ڕابردوودا بۆی کە مامۆستا یان واتە خوێندکارێک فێری بابەتێک بێت، پێویستی بە کۆمەڵێک سەرچاوەی زۆر باشە بوو کە بتوانێت تواناکانی خۆی تیا بەرەوپێش بەرێت، یان واتە پێویستی بەوە بوو کە مامۆستایەک و ڕێبەریشی هەبێت بۆی کە لە بابەتێک فێر بێت. بەڵام ئێستا لە ڕێگەی زیرەکی دەستکردەوە بە هۆکاری ئەوەی کە ڕێژەیەکی زۆر لە سەرچاوە لە زۆر داتای تێدایە، مامۆستایان دەتوانن لە ڕێگەی زیرەکی دەستکردەوە پەرە بە تواناکانی خۆیان بدەن. ئەمە یەکێک لە سوودەکانی. سوودێکی دیکەی ئەوەیە کە لە ڕوانگەی بەکارهێنانی سێتی فێرکارییەوە، لە ڕابردوودا سێتە فێرکارییەکان زۆر بوون، بەڵام ئەو زۆرییە تەنها ئەوانە بوون کە دووبارە بوون. بە نموونە سێتە فێرکارییەکان لە بواری پەروەردە فێرکردندا کۆمەڵێک سێتی، کۆمەڵێک ئامرازی فێرکاریمان هەیە. بە نموونە وێنەمان هەیە، ڤیدیۆمان هەیە، گۆرانیمان هەیە، چیرۆکمان هەیە، کویزمان هەیە، کۆمەڵێک سێتی فێرکاری جیاوازمان هەیە. بۆ هەر یەکێک لەو سێتی فێرکاریانە خەڵکانێکی زۆر دەچوون لە ڕێگەی گوگڵەوە گەڕانیان دەکرد. واتە ئەو زانیاری کە من لە ڕێگەی گوگڵدا هەبوونە، من وێنەیەکم دەهێنا وەکو مامۆستایەک بەکارم هێنا لە نێو teaching ی خۆمدا، ئەو وێنەیە لەوێ بۆ من شیاو نەبوو بێت، یان ئەوەتا پێی داواکاری من نەبوو بێت، یان ئەوەتا ئەو وێنەیە سەدەها مامۆستا بەکاری دێنا. بەڵام ئێستا لە ڕێگەی زیرەکی دەستکردەوە کۆمەڵێک سێتی فێرکاری زۆر باش دەتوانین بەدەست بێنین کە هیچ مامۆستایەک ئەو سێتە فێرکاریەی لا نییە و لە ڕوانگەی خواست و داواکاریەکانی منەوە ئەو سێتە دروست بووە. یەکێکی دیکە لە سوودەکانی زیرەکی دەستکردەوەیە کە کات بۆ مامۆستایان و بۆ خوێندکاران دەگەڕێنێتەوە. واتە لە ڕابردوودا مامۆستایەک یان واتە خوێندکارێک بۆی کە ڕاپۆرتێک بنووسێ پێویستی بە لایەنی کەم بە 6 کاژێر هەبوو بۆی کە ڕاپۆرتێکی زۆر باش بنووسێت. بەڵام ئێستا لە ڕێگەی داخڵکردنی کۆمەڵێک keyword ەوە، لە ڕێگەی داخڵکردنی کۆمەڵێک وشەوە، مامۆستایان دەتوانن ڕاپۆرتی زۆر باش و زۆر تێروتەسەلیان بەدەست کەوێت. یەکێکی دیکە لە سوودەکان بۆ ئەوەی کە کۆتا خاڵ بێت کە باسی بکەم ئەوەیە کە quality خوێندن بەرز دەکاتەوە. هۆکارەکەشی ئەوەیە کە ئەو ڕۆتیناتە زۆرەی کە مامۆستایان لە قوتابخانەکان و لە ناوەندەکانی خوێندندا کاری لەسەر دەکەن، بەنمونە لە نووسینی پلانە، لە دانانی نمرەکانە، لە هەڵسەنگاندنە، لە ئامادەکردنی تاقیکردنەوەکانە، لە پێدانی feedback ە، لە کۆمەڵێک بابەتی جیاواز جیاوازدا، ئەم کۆمەڵە ڕۆتینە وای کردبوو کە مامۆستایان تا ڕادەی زۆر سەرقاڵ بن و وای لێبێت کە ئاستی teaching و ئاستی فێرکاریان وەک پێویست نەبێت، بەڵام لە ئێستادا بە هۆکاری ئەوەی کە کاتی زۆر بۆ مامۆستایان دەگەڕێنرێتەوە، بە دڵنیایەوە quality خوێندن بەرز دەبێتەوە، چونکە ئەو ڕۆتیناتانە کەم دەبنەوە. زۆر باشە باست لە لایەنە ئیجابیەکان یان ئەرێنەکانی کرد ئەی لایەنە سلبیەکانی یان نەرێنیەکانی چین بۆ هەم مامۆستا هەم بۆ خوێندکار زۆر جار دەبینین خوێندکاران لە ئێستادا پشت بە بۆ نە ChatGPT بەستن یان ئەوە تا جۆرێک لە دروستکردنی ڕاپۆرت و هەندێک بابەت کە دەوترێت ئێمە خۆمان خاوەندارێتیەکەین لە کاتێکدا ئەمە پشتیان بە AI بەستووە لەم لایەنەوە چۆنە لایەنە نەرێنیەکانی چین؟ خۆی کاتێک کە بەس لە لایەنە نەرێنیەکانی بەکارهێنانی زیرەکی دەستکرد دەکەین من لە دوو ڕەهەندەوە سەرنجەکەی خۆم دەخەمە ڕوو یەکێکیان ڕەهەندێکی سایکۆلۆژیە کە مرۆڤ حەزی لە comfort zone ە واتە حەزی لە ژینگەیەک و حەزی لە بیئەیەکە کە تێیدا ئیسراحەت بکە حەزی لە خێراییە حەزی لە جۆرێک لە پاڵدانە و لە ئیسراحەت کردنە بۆیە ئەمە وا لە مامۆستایان و لە خوێندکاران دەکات تا ڕاددەیەکی زۆر بە دواگەڕان و هەوڵدان و کۆششیان کەم بێتەوە چونکە دەبینێت لە ڕابردوودا بۆ مامۆستاک بۆی ڕاپۆرتێک بنووسێ پێویستی بە چەندان گەڕان و سەرچاوە هەبوو لە پاڵ ئەو گەڕان و سەرچاوەی کە بە دوای زانیاریەکەی خۆیدا دەگەڕا لە پاڵ ئەوەدا کۆمەڵە زانیاری دیکەشی زۆری وەدەست دەهێنا بەڵام لە ئێستادا ئەوە کەم بۆتەوە واتە وای کردووە کە پرۆسەی گەڕان و بەدواکەوتن و هەوڵدان و کۆشش کەم بێتەوە. ئەوە یەکێک لە گرفتەکانی. گرفتێکی دیکە هەن ئێمە لە ڕەهەندێکی دیکەوە گەر سەیری بکەین ئێمە term ێکمان هەیە لە پەروەردەی دەوترێت depth of understanding واتە قوڵی تێگەیشتن. بە تاوەکو ئێستا ئەوەی کە لە بەردەستمانە واتە من باس لە ئەمڕۆ دەکەم لە داهاتوو نا واتە لە ئێستادا زانیاریەکانی زیرەکردن تا ڕادەیەکی زۆر زانیاری ڕووکەشن واتە زانیاریەکی قوڵ نین. ئەمەش وا دەکات خوێندکاران و مامۆستایان لە زانیارێکی ڕووکەشدا بمێننەوە نەچنە نێو بابەتە قوڵەکانی فێربوونەوە. و لە ڕوانگەیەکی دیکەشەوە لە ئێستادا ئەمە لە ڕابردوودا بەشێکی زۆر لە مامۆستایان و لە خوێندکاران کاتێک کە ئەرکیان پێدەدرا ئەرکەکە بە شێوازێک بوو کە خوێندکار دەچۆ ماڵەوە هەوڵانی خۆی هەبوو کۆششی خۆی هەبوو بە دواگەڕانی خۆی هەبوو خۆی هەوڵی دەرا کە کێشەکانی خۆی و کارەکانی خۆی چارەسەر بکات بەڵام لە ئێستادا لە ڕێگەی زیرەکی دەستکردەوە وەکو جۆرێک لە fake و جۆرێک لە قۆپیە کار لەسەر دەکرێت بە تایبەتی لە ڕێگەی ChatGPT یەوە. زۆر باشە ئایا بەم هەموو باشی و هەروەها لایەنی خراپیشی هەبوو بێگومان دەکرێت AI جێگرەوەی مامۆستا بێت؟ خۆی کاتێک ئێمە باس لە ئەوە دەکەین کە AI شوێنی مامۆستایان دەگرێتەوە یان نا خۆی ئەو پرسیارە پرسیارێکی تا ڕادەیەکی زۆر بڵێم global ە واتە پرسیارێکی جیهانییە خۆی پرۆسەی پەروەردە پرۆسەیەکی social interaction ە واتە پرۆسەیەکە پەیوەستە بە چیەوە پەیوەستە بە کارلێکی کۆمەڵایەتیەوە. پرۆسەی فێرکاری وەکو بابەتی وەکو ئیشەکانی وەکو cashier ی نییە وەکو شۆفێری تەکسی نییە وەکو دارتاشی وەکو ئاسنگەری نییە چونکە کاتێک کە مامۆستا دەچێتە پۆلەوە پێویستی بە کۆمەڵێک کارلێکی کۆمەڵاتی هەیە مامۆستا گفتوگۆ دەکات مامۆستا مناقەشە دەکات مامۆستا ئاڵوگۆڕی بیروڕا دەکات مامۆستا feedback دەدات مامۆستا هەڵسەنگاندن دەکات مامۆستا هاندان دەکات بۆ خوێندکار، لە هەمان کاتدا لە سەرووی هەموو ئەوانەوە مامۆستا بابەتە مۆراڵییەکان و بابەتە پەروەردەیەکان دەگەیەنێت کە هیچ کاتێک زیرەکی دەستکرد ناتوانێت کار لەسەرەوە بکات. بۆیە بە دڵنیایەوە زیرەکی دەستکرد ناتوانێت شوێنی مامۆستایان بگرێتەوە، چونکە زیرەکی دەستکرد لە پێدانی زانیاریەکاندا، لە پێدانی زانیاری و لە پێدانی عیلمدا دەتوانێت کۆمەکی مامۆستایان و خوێندکاران بکات. بەڵام لە ڕوانگەی ئەوەی کە بتوانێت لایەنە کۆمەڵاتیەکەی پەرە پێبدات و برەوی پێبدات، بە دڵنیایەوە ناتوانێت. یەکێک لەو هۆکارانەی کە ئێمە پشت بە AI دەبەستین ئەوەیە کە بێ کەم و کورتیە زۆر جار شتەکانمان زۆر بە پوختی ئەیاتێ زۆر بە جوانی ئەیاتێ بەڵام ئەمە ڕەنگە واش نەبێ ئەو بۆچوونەمان وا نەبێ هیچ با بڵێین دەرچەیەک هەیە لە AI کە وەکو هەر بابەتێکی تر هەڵەی تێ بکەوێ یان ئەوەندە ورد و دەقیق و ڕاستە کە ئێمە بتوانین لە هەموو شتێکدا پشتی پێ ببەستین یانی زۆر جار دەوترێ ئەو ڕاپۆرتانەی کە بۆ نمونە بە AI دەنووسرێت دەتوانرێ دواتر یانی بزانرێ ئەمە لە ڕێگی زیرەکی دەستکردەوە ئامادە کراوە. خۆی پرسیارەکە باس لەوەیە کە ئایا زانیاریەکان یان ئەو داتایانە یاخود ئەو مەعلوماتەی کە. زیرەکی دەستکرد بە ئێمە دەدات تەواو دروست و ڕاستەقینەیە؟ بۆ وەڵامی ئەم پرسە دەتوانم بڵێم تا هەنووکە زانیاریەکانی زیرەکی دەستکرد زانیاری زۆر باشن، سەرچاوەکانیان سەرچاوەی زۆر باشن و بەڵام تا هەنووکە ناتوانین 100% پشت بە زانیاریەکانی بەسین، چونکە لە ڕابردوودا کاتێک کە زیرەکی دەستکرد لە ساڵی 2023 هات کۆمەڵێک هەڵە و کۆمەڵێک گروگرفتی زۆری هەبوو، لە دیارترینیان ئەوە بوو کە کاتێک بۆ نمونە ChatGPT لە سەرەتای هاتنیدا کۆمەڵێک گیروگرفتی هەبوو، کۆمەڵێک زانیاری دەدات بە ئەو کەسانی کە قسەیان لەگەڵی دەکرد، زانیارەکان زانیاری هەڵە بوون. بۆ نمونە پرسیار لە دەکرا ئایا بۆم بسەلمێنە کە دوو لێکدانی دوو دەکا بە هەشت. زیرەکی دەستکرد دەهات یان ChatGPT دەهات کۆمەڵێک زانیاری دا بە تۆ، دەیەویست قەناعەت پێ بکا کە دوو لێکدانی دوو دەکا بە هەشت، یان واتە بۆم بسەلمێنە کە سێ لێکدانی سێ یان پرسیار لێکرا بۆ نمونە سێ لێکدانی سێ دەکا بە دەمانگوت سێ لێکدانی سێ دەکا بە چەند دەیگوت دەکا بە نۆ، ئەم دەگوت نا دەکا بە دە. دوای ئەو دەهات داوای لێبوردنی تۆ کرد دەیگوت تەواو زانیارەکەی تۆ دروست و دەقیقە. بەڵام ئەوەی کە باسی دەکەین زانیارەکان لە ڕابردوودا بوون. بەڵام لە ئێستادا بە دڵنیایەوە گۆڕانکاری زۆری بەسەردا هاتووە، زانیارەکان تا ڕادەیەکی زۆر زۆر تەواو و دروستن بەڵام ناتوانین 100% پشت پێ بەستین. یەکێکی دیکە لە گرفتەکان ئەوەیە کە زیرەکی دەستکرد گرفتێکی هەیە کە ناتوانێت location و situation مان بۆ دیاریکا، واتە ناتوانێت شوێن و بارودۆخمان بۆ دیاریکا لەو ڕوانگەیەوە وڵامی پرسیار و بەرسڤەکانی بداتەوە. بە نمونە گەر من گرفتێکی دەروونیم هەبێ پرسیار لە زیرەکی دەستکرد بکەم کە ئایا من چۆن بتوانم ئەو گرفتە دەروونی خۆم تێپەڕێنم یان ڕێنمایەکانی تۆ چیە بۆ من، کۆمەڵێک ڕێنماییم پێدا. بەڵام ئەگەر بێت و کەسێکی دیکە بە نمونە لە ئوسترالیا لە ئەمریکا هەمان گرفتی منی هەبێ هەمان پرسیارم لێ بکا هەمان وڵامی داتەوە بەبێ ئەوەی کە بیر لەوە بکاتەوە کە ئایا دۆخی من لە چ دۆخێکدایە و من لە کوێوە پرسیارە دەکەم. زۆر باشە ئایا مامۆستایان چۆن بتوانن سوود لە زیرەکی دەستکرد وەربگرن هیچ وێبسایتێک یاخود شوێنێک هەیە کە بتوانن ئەم زیرەکی دەستکردە بە شێوازێکی تەندروست و باش بەکاربێنن؟ خۆی لە ساڵی 2023 کاتێک کە زیرەکی دەستکرد بە گشتی هات پێویست بوو کە لە سەرجەم سێکتەرەکاندا جێگەی بکرێتەوە، بۆیە ڕێکخراوێکی ئەمریکی لە ساڵی 2023 هات بانگهێشتی 94 پەروەردەکاری کرد لەسەر ئاستی جیهاندا، دیارترین پەروەردەکارانی بانگهێشت کردن بۆی کە ئێمە چۆن بتوانین زیرەکی دەستکرد بگونجێنین لەگەڵ پەروەردە. لەم کۆبوونەوەدا کۆنفرانسێکی گەورەیان ڕێکخستبوو، هاتن پلانیان دانا بۆ ئەوەی کە ئێمە چۆن بتوانین ڕیزبەندی بکەین بۆ ئەو بەرنامە بۆ ئەو وێبسایتانەی کە لە ڕێگەی زیرەکی دەستکرد و پەرەیان پێدراوە بتوانین لە ڕێگەی پەروەردە کاریان لەسەر بکەین، جا لە دانانی پلانەوە بێت، لە بەکارهێنانی سیستە فێرکارییەکانەوە بێت تاکو دەگاتە بە هەڵسەنگاندن و دەگات بە پێدانەوەی نمرەکان. ئیدی هاتن کۆمەڵێک وێبسایتیان دەستنیشان کردەوان لە کۆی 111 وێبسایت و application کە بەلای ئەوانەوە جێگەی پێشنیار و جێی سەرنج بوون، هاتن کۆمەڵێکیان دەستەبژێر کرد کە بریتی بوون لە ChatGPT، بریتی بوو لە Copilot، بریتی بوو لە Gradescope، بریتی بوو لە بریتی بوو لە ExamSoft، بریتی بوو لە Gamma Presenter یان بەکارهێنا، Magic School AI یان بەکارهێنا، لە هەمان کاتدا Story AI یان بەکارهێنا کە Story AI لە ئێستادا بۆ مامۆستایانی باخچە و قوتابخانە بە تایبەت دەتوانرێت کۆمەڵێک چیرۆکی زۆر باشی پێ دروست بکرێت کە ئەم چیرۆکانە تا ئێستا نەبیستراون و نەبەکارهێنراون، چونکە ئەو چیرۆک و ئەو زانیارانی کە لە ڕابردوودا مامۆستایان بەکاریان دەهێنا چەندەها دەستی کردبوو، واتە چیرۆکان زۆر کاتێک کە مامۆستایان چیرۆکان دەگێڕایەوە بە جۆرێک لە جۆرەکان ئەو خوێندکارە بەر ئەو چیرۆکە کەوتبوو یان واتە لە ڕێگەی ئەنیمەیشنێکەوە بەری کەوتبوو زانیاریی لەسەری هەبوو. بەڵام ئێستا مامۆستا خۆی دەتوانێت چیرۆکێک دروست بکات کە ئەو چیرۆکە نە بینراوە نە بیسراوە و لە هەر شوێنێکی دیکەش بەری دەکەوێت. زۆر باشە لە کوردستان ئێمە تا چەندێک توانیومان لەگەڵ پێشکەوتنەکانی AI یا بڕۆین ڕەنگە زانیاریمان زۆر بێ دەربارەی زیرەکی دەستکرد و زۆر کراوە بین بە ڕووی تەکنەلۆژیاوە بەڵام دەبینین بۆ هۆی ئەو گرفتانەی کە لە پەروەردە و فێرکردنا هەیە ڕەنگە نەتوانرابێ وەکو ئاستی پێویست هەبوێ ڕاو بۆچوونی ئێوە چیە سەبارەت بەم بابەتە؟ ببورن پرسیارەکەت باش نەگەیشت. پرسیارەکەی من ئەوەیە کە ئایا لە کوردستانا تا چەندێک توانیومانە زیرەکی دەستکرد بەکاربهێنین سوودی لێ بینین بۆ پەروەردە و فێرکردن؟ دروستە ئێمە چۆن بتوانین لە کوردستان سوود لە زیرەکی دەستکرد وەربگرین؟ خۆی زیرەکی دەستکرد پرۆسەیەکی global یە، واتە چۆن ئینتەرنێت هەیە بە هەمان شێواز زیرەکی دەستکرد هەیە، چۆن کۆمپیوتەر هەیە بە هەمان شێوە زیرەکی دەستکرد هەیە. ئێمە ناتوانین specify کەین بڵێین ئایا لەو location ی کوردستان چۆن بەکاردێ یان ئەوەتە لە فڵان location ی. ئاستی جیهان چۆن بەکاردێ، واتە پرۆسەیەکی global ی و تەواوی مرۆڤایەتی بەکاردێنێ. بەڵام خۆشبەختانە ئێستا دەبینم لە کوردستاندا کە ڕێژەیەکی بەرچاو لە مامۆستایان دەتوانن سوودی لێ بینن لە بەکارهێنانی سێتە فێرکارییەکاندا، لە گەڕانەوەی کاتیاندا، لە ڕێگەی بەرزکردنەوەی quality teaching یاندا. بەڵام وەکو ئەوەی کە بتوانرێت لە داهاتوودا کاری لەسەر بکرێت، ئەوەی بچێتە نێو مەنهەجەکانی خوێندنەوە، بەدڵنیایەوە دەتوانم بڵێم ئەم پرۆسەیە پرۆسەیەکی تا ڕاددەیەک خاوە، چونکە لە ئێستاشدا لەسەر ئاستی جیهاندا زۆر نەچۆتە نێو سێکتەرەکانی پەروەردەوە، واتە وەکو مەنهەجێک و وەکو جۆرێک لە پرۆگرام بەکارنەهێنراوە لەسەر ئاستی جیهاندا، جگە لە کۆمەڵێک وڵاتی ئەسکەندەنافی کە ئێستا پرۆگرامی تایبەتیان بۆ دروست کردووە کە چۆن بتوانین سوود لە زیرەکی و دەستکرد وەربگرین و لە هەمان کاتدا هۆشیاریی بەربڵاو هەیە لە وڵاتانی ئەسکەندەنافی کە چۆن بتوانرێت زیرەکی دەستکرد سوود لە لایەنە ئەرێنیەکانی ببینرێت و و دوور بین لە کۆمەڵێک ئەو لایەنە نەرێنیانەی کە لە ڕێگەی زیرەکی دەستکردەوە کاریان لەسەر دەکرێت. زۆر باشە لەگەڵ ئەو هەموو کارئاسانیەی کە بۆ مامۆستایان کراوە لەلایەن زیرەکی دەستکردەوە هەروەها بۆ خوێندکارانیش کارئاسانی بێگومان کراوە تا چەند گرنگە کە ئەم زیرەکی دەستکردە لە ساڵانی داهاتوو لە قۆناغەکانی داهاتوودا لە خوێندگاکاندا بوونی هەبێت و خوێندکاران و مامۆستایان بتوانن کاری پێ بکەن؟ خۆی زیرەکی دەستکرد وەک باقی پرۆسەکانی دیکە وەکو بەکارهێنانی کۆمپیوتەر وەکو بەکارهێنانی ئینتەرنێت پێویستە و پێویستە هۆشیاریی بەرچاو و بەربڵاو هەبێت لە تەواوی ناوەندە فێرکاریەکاندا بەڵام ئەوان پێویستە لەلایەن وەزارەتی پەروەردە کار لەسەر بکرێت و گەشبینم کە بتوانرێت کار لەسەر بکرێت چونکە لە ساڵانی ڕابردوودا بە شێوازێکی بەرفراوان وەزارەتی پەروەردە بە گرنگییەوە کاری لەسەر بە دیجیتاڵیکردنی پرۆسەی پەروەردە کردووە لە ڕێگەی کۆمەڵێک پلاتفۆرمی هێنا بە نمونە ئی پەروەردە هەبوو، هەورە فێرگە هەبوو، ئێستا ئی وانە هەیە، کتێبخانە هەیە، ئی هەڵسەنگاندن هەیە، ئی ڕاهێنان هەیە، کۆمەڵێک پرۆسەی جیاواز هەیە کە لەلایەن وەزارەتی پەروەردە کاری لەسەر کراوە، کارێک کراوە بۆی کە بتوانرێت پرۆسەی پەروەردە لە هەرێمی کوردستاندا بە دیجیتاڵی بکرێت. بۆیە من گەشبینم بە هەوڵەکانی وەزارەت کە بتوانرێت لە ئێستادا لە ئێستادا نا بەڵام لە ساڵانی داهاتوودا کار لەسەر زیرەکی دەستکرد بکات و بۆ جۆرێک لە جۆرەکان چۆن بتوانرێت لە ناو کایەکانی پەروەردە کاری لەسەر بکرێت جا ئیدی لە قۆناغی بنەڕەتیەوە تاکو قۆناغە بەرزەکان و دەگاتە ئاستی زانکۆ. زۆر باشە مامۆستا زێڕ گەر باس لەوە بکەی بە دیاریکراوی ئەو application انە یان نمونەیەک لەو بابەتانی کە لە AI مامۆستایان یان خوێندکاران دەتوانن سوودی لێ ببینن کامانەن بۆی لێرەوە بتوانین هاوکار بین بتوان لێرەوە ئەگەر کەسێک ویستی AI بەکاربێنێ بەم جۆرە سوودی لێ ببینێ لە ڕێی ئەم بابەتانی کە ئێوە ڕێنماییەکەن. دیارترین ئەو ئەپانەی کە ئێستا مامۆستایان دەتوانن سوودی لێ بینن و کاری لەسەر بکەن ChatGPT ە، Copilot ە، ExamSoft ە، Gradescope ە، Turnitin ە، Gamma یە، Presentory یە، Magic School AI ە لەگەڵ StoryAI. ئەمانە لە دیارترین ئەو application و وێبسایتانەن کە مامۆستایان دەتوانن سوودی لێ بینن لە ئەوەی کە توانای teaching و توانای فێرکاریان بەرەو پێش بەرن چونکە کاتێک کە مامۆستا teaching ی باش بوو بەدڵنیایەوە کارایی خوێندکاران بەرز دەبێتەوە کاتێک کە کارای خوێندکاران بەرز بووە بەدڵنیایەوە پرۆسەی پەروەردە و فێرکردن بەرەو پێش دەچێت. زۆر باشە مامۆستا باسمان لەوە کرد کە سوودێکی زۆری هەیە AI بۆ مامۆستایان و خوێندکاران کە بابەتێکیان بە پوختی ئەخاتە بەردەست ئایا ئەمە جۆرێک لە تەممەڵی لە لای خوێندکار دروست ناکات کە جاران لەوانەیە چەندین سەرچاوەی کردایە و چەندین زانیاری دەرەکیشی بەدەست بهێنایە لە پاڵ ئەو زانیاری کە بە شوێنیدا دەگەڕێ بەڵام لە AI پوخت زانیاریەکی بۆ دێتە بەردەست ئەوەی کە خۆی ئەیەوێ ئایا ئەمە تەمبەڵی دروست ناکات لەلایەن خوێندکار و بەشێک لە مامۆستایانەوە؟ خۆی بە دڵنیایەوە بە هۆکاری ئەوەی کە AI کۆمەڵێک tool، کۆمەڵێک ئامراز، کۆمەڵێک وێبسایت و application ی زۆری بەدەست داوە، بۆیە جۆرێک لە خاوبوونەوە، جۆرێک لە سستی لەلایەن مامۆستایان و لەلایەن خوێندکاران دروست دەکات. واتە ئەو هەوڵ و گەڕان و کۆششەی کە مامۆستایان لە ڕابردوودا دەیانکرد، ئەو بەدواگەڕانەی کە هەیانبوو بۆ گەڕان بە سەرچاوەکاندا، بە دڵنیایەوە ئێستا کەم دەبێتەوە. بۆیە ئەمە خوێندکاران و مامۆستایان دەخەنە نێو قۆناغێکی ئەوەی کە پرۆسەی تێگەیشتن ناچێتە قۆناغی پرۆسەی تێگەیشتنی قووڵەوە، واتە ناچێت نێو قۆناغێک پێی دەگوترێت depth of understanding، واتە قووڵی تێگەیشتن. بۆیە بەدڵنیایەوە پرۆسەی گەڕان و هەوڵدان و کۆشش خاو دەکاتەوە و لە هەمان کاتدا سستی دەکات و لەم ڕوانگەیەوە ڕوانگەیەکی negative ی هەیە و دەتوانرێت مامۆستایان بە جۆر لە جۆرەکان خاو بکاتەوە، بەڵام لە ڕوانگەیەکی دیکەشەوە ئەمە وا دەکات کە بیرکردنەوەی داهێنەرانە لەلایەن مامۆستایان دروست بکات، چونکە لە ڕوانگەی ئەوەی کە مامۆستایان کاتێک کە قسە لەگەڵ ChatGPT دەکەن بە نمونە کۆمەڵێک ڕوئیای زۆر پەروەردەیی مەزنیان بۆ دروست دەبێت کە کۆمەڵێک. دیدی زۆر گەورەیان بروست دەبێت، کۆمەڵێک tool ی زۆر گەورەیان بروست دەبێت، چونکە ئەوەی کە لە ئێستادا بە تایبەت لە کوردستاندا لە ئاستی عالەمدا ئێمە شتێکمان هەبوو بە ناوی assistant teacher واتە مامۆستای هاوکار، واتە لە وڵاتە ئەسکەندەنافیەکاندا بە گشتی شتێکمانە پێی دەوترێت مامۆستای هاوکار، واتە بەدەر لەوەی کە مامۆستایەک لە پۆلدایە مامۆستایەکی دیکەی لەگەڵە وەکو مامۆستای هاوکار لە ئامادەکردنی سێتە فێرکاریەکانیدا بێت لە ئەوەی کە بتوانرێت ئاڵوگۆڕی لە کۆمەڵێک بابەت و کۆمەڵێک زانیاری بکە لە ئەوەی کە کۆمەڵە خوێندکار کێشەی هەیە، بەڵام لە ئێستادا لە ڕێگەی ChatGPT و مامۆستا ChatGPT دەتوانرێت شوێنی assistant teacher بگرێتەوە، واتە شوێنی مامۆستا هاوکارەکە دەگرێتەوە. کاتێک کە من کێشەیەکم هەیە دەتوانم لەگەڵ ChatGPT قسەی لەگەڵ بکەم و بۆی کە قسەم لەگەڵ بکات و گفتوگۆی بکەین کە چۆن بتوانم کێشەی خوێندکارەکەم چارەسەر بکەم. بۆ نمونە یەکێک لە خوێندکارەکانی من فرە جوڵە یان یەکێک لە خوێندکارەکانی من هەوڵدان و کۆششی کەمە وانەکانی ناخوێنێت. کاتێک کە من قسە لەگەڵ ChatGPT دەکەم ئەو کۆمەڵێک ڕێنماییم پێدا کە بە دڵنیایەوە شوێنی مامۆستا هاوکارەکە دەگرێتەوە. یان ئەوەتا من گرفتی ئەوم هەبوو کە بە وانەکانم ڕاندەگەشتم نەمتوانی کۆمەڵێک سێتی فێرکاری زۆر باش بەدەست بخەم. بەڵام کاتێک کە ئێمە ChatGPT بەکاردەهێنین ئاسانکاریی زۆر بۆ ئێمە هەیە لە ماوەیەکی کەمدا کۆمەڵێک سێتی فێرکاری زۆر باش دەدات بەدەستمەوە کە هەمان ڕۆڵ و بگرە ڕۆڵی کاریگەریی گەورەتر دروست دەکات وەک ئەوەی کە لە مامۆستا هاوکارەکەدا هەبوو واتە لە assistant teacher ەکەدا هەبوو. زۆر باشە ئەگەر بکەین بگەڕێینەوە بۆ سەردەمی کۆڕۆنا دەبینین زۆربەی قوتابیان لە کایە پەروەردەیەکانە پەنایان بردە بەرەوەی کە بە شێوازێکی ئۆنلاین دەرس بخوێنن. جا پرسیارەکە لێرەدایە ئەگەر بێت و قوتابخانە نەبێت لە ئەگەری هەر ڕووداوێکە یان ئەوەتا با بڵێین دەتوانین AI بەکاربێنین و بتوانێت جێگرەوەی قوتابخانەکان بێت لەم کاتانەدا؟ خۆی هاتنی کۆڕۆنا بە گشتی ڕوانگەی مرۆڤایەتی بە تەواوەتی گۆڕی بە تایبەتیش لە بواری فێرکارییە کە ئایا مامۆستایان و خوێندکاران دەتوانن سوود لە tool ەکانی لە tool ە دیجیتاڵیەکان و لە ئامێرە دیجیتاڵیەکان وەربگرن بۆی کە لە هەمان کاتدا هەم فێر ببن و لە هەمان کاتدا وانە بڵێنەوە. بەدڵنیایەوە دوای هاتنی کۆرۆنا ڕوانگەی مرۆڤایەتی بە تەواوەتی گۆڕا. پێش کۆرۆنا خەڵکانێکی زۆر بڕوای وابوو کە بەکارهێنانی application و وێبسایتە عالەمیەکان بەگشتی لە بواری فێرکاریدا کاریگەریی ئەوتۆی نییە. بەگشتی لە کوردستانیش هەر بەو جۆرە بوو. واتە کاتێک کە کۆرسێک یان ئەوەتا بابەتێکی ئۆنلاین ڕادەگەیەنرا، خەڵکانێکی زۆر بە چاوێکی کەمەوە سەیری ئەو بابەتانەیان دەکرد، بەڵام لە ئێستادا بەدڵنیایەوە گۆڕانکاریی زۆر دروست بووە، چونکە ئێمە بینیمان لەگەڵ کۆرۆنادا کۆمەڵێک application و کۆمەڵێک وێبسایتی زۆر باش هەبوون، بۆ نموونە بەرنامەی Teams هەبوو، بەرنامەی Zoom هەبوو، لە ڕێگەی Skype ەوە کۆمەڵێک ناوەندی جیاواز جیاواز کاریان لەسەرەوە دەکرد کە خوێندکاران بتوانن لە ڕێگەی ئامێرە دیجیتاڵیەکانەوە فێر بن. بۆیە لەم ڕوانگەیەوە بە دڵنیایەوە AI دەبێتە هۆکارێکی زۆر باش بۆی کە لە هەر بارودۆخێکدا بێت، لە هەر حاڵەتی نەخوازراودا بێت، کاتێک کە قوتابخانەکان بوەستن بە دڵنیایەوە زیرەکی دەستکرد دەکرێت ببێت بە یەکێک لە بژاردە هەرە سەرەکیەکان بۆی کە بتوانرێت لەو ڕێگەیەوە مامۆستایان و خوێندکاران بتوانن مەعریفەی خۆیان بگەن و لە هەمان کاتدا ئەو بابەتانەی کە مەبەستیانە وەدەستی بێنن. زۆر سوپاست دەکەین کاک هیوا بۆ زانیارەکانت، زۆر سوپاس بۆ نووسەر و پەروەردەکار هیوا زێڕا کە لەم تەوەرە لەگەڵمانا بوویت، زۆر سوپاست دەکەین. سپاس.